دادەنگی ناڕزایی بەرامبەر زیادبوونی تونوتیژەکان بەرامبەر باژنان بەرزکرایەوە. لە خیکەرکووی چێژێتی ژنانی کوردستانیش لە بەیاننامەیەکدا تاکیدیان لەسەر باجینۆساید ناساندنی کەیسی کڕین و فرۆشتنی ژنان و کچان یەزیدی کردەوە لە سەراستی جیهاندا. پێنجی نۆڤەمبەر کە بە ڕۆژی جیهانی بەرەنگاربوونەوەی توندوتیژی دژ بە ژنان لە هەموو جیهاندا ناسراوە، لەو ڕۆژەدا لە زۆربەی وڵاتانی جیهان چالاکی جۆراوجۆر ئەنجام دەدرێت و تێیدا ژنان دەنگی ناڕەزایی بۆ نەهێشتنی توندوتیژی دژ بە ژنان بەرز دەکەنەوە. لەو چوارچێوەیەشدا لە شاری کەرکووک ڕێکخراوەکانی کۆمەڵی مەدەنی خۆپیشاندانێکیان لە بەردەم باڵەخانەی پارێزگا ڕێخست و تێیدا چەندین داواکاریان خستە ڕوو. ڕۆژی 25 نۆڤەمبەرە ڕۆژی جیهانیە بۆ بەرەنگاربوونەوەی توندوتیژی لەسەر ئاستی هەموو جیهاندا. لەژێر دروشمی ئاشتی لە ماڵەوە بەرەو ئاشتی بەرەو کۆمەلگا بەداخۆ ئێمە لە شاری کەرکووکدا ئەڵێن ئاشتی لە کۆمەلگاوە بەرەو ئاشتی ماڵەوە، چونکە سێ دەکەین لە ئەو دیاردەی توندوتیژی زیادی کردووە. ڕنگدانەوەی سەرجادە ڕەنگی داوەتەوە ناو ماڵەوە کە سەرەکەی، چونکە ڕێژەی چەک لە ماڵەکان زیاد کرد، ژمارەی توندوتیژی زیادی کردووە کە وای کردووە خەڵک بێئومێد بووە، حاڵەتی ئینتحار زیاد کردووە، گفتوگۆ کە نەماوە لە سەرجادە کە وای کردووە گفتوگۆ لە ماڵەوە نەمێنێ کە ڕێژەی کوشتن زیادی کردووە. داواکاریەکی زۆرمان هەبوو پار و پێرار کە داوای ئەومان کرد کە شڵتەرێ بکرێتەوە کە جەنابی محافظ ڕەزامەندی لەسەرەوە دەربڕی، بە چونکە بوو جەنە بوو پارێکەوە پرۆژەکەتم نەچۆ بواری تەنفیز و ئیشەوە. بۆیە هیوادارم ئیمساڵ لەگەڵ بودجە ئیمساڵە بودجەکە بەرقەرار بکرێت و شڵتەرەکەشمان بچێتە میزانی بۆ تەخصیص بکرێت. وەکو پشتیوانیەک بۆ ژنانی یەزیدی و بۆ ئازادکردنی ژنانی یەزیدی گەلی کورد زۆر بە ناخۆشییا تێپەڕی، بەڵام ناخۆشترینیان شەڕی نێوان کورد و داعش بوو. ژنێکی زۆر بوونە قوربانی لەم ماوەی رابردووە. بەڵێ، ئێمە بە پێویستمان زانی هەنێ داواکاری بنووسین و پێشکەشی پارێزگای بکەین. لەلایەکی دیکەوە هەر بەو بۆ نێوە لقی کەرکووکی یەکێتی ژنانی کوردستان کۆنگرەیەکی ڕۆژنامەوانیان ڕێخست و تێیدا بەیاننامەیەکیان بڵاو کردەوە کە چەندین خاڵی لەخۆ گرتبوو. گرنگترینیان بە جینۆساید ناساندنی کەسی کڕین و فرۆشتنی کچان و ژنانی ئێزیدی بوو. لەژێر دروشمی ژن خەبات جیانم ڕۆمە بەیاننامەیەک بڵاوەکەینەوە بە بۆنی ڕۆژی بەرەنگاربوونەوەی توندوتیژی جیهانیەوە بۆ بەڕێز پارێزگاری کەرکووک، بەڕێز نووسینگەی پەرلەمانی عێراق، بەڕێز نووسینگەی پەرلەمانی کوردستان. لای هەمومان ئاشکرایە کە ئەمڕۆ بە ڕۆژی ڕوبەڕووبوونەوەی توندوتیژی ناسراوە لە تەواوی دنیادا کە پێویستە مرۆڤەکان پێکەوە لە بەرامبەریدا یەکدەنگ بن و لە بەرامبەر هەر جۆرە توندوتیژیەک بۆ سینەوە کە بەرابەر بە مرۆڤێک بکرێت. ئیتر ئەو توندوتیژیە جەستەی بێدیان دەروونی یە ئابووری گرنگ نییە. تا ئێستا شوێنێک نییە بۆ داڵدانی ژنانی بێجێگا و هەڕەشە دێکراو کە نەبوونی شوێن خۆی لە خۆیدا کێشە و گرفتی زۆری بۆ دروستکردن. و لە ماوەی ڕابردوودا لە شارەکانی هەولێر و موسڵ و تکریت و بەغدا و بەسرەوە ژنی هەڵاتومان هەبوو کە هاتوونەتە کەرکووک و بەناچاری بردمان بۆ سەنتەرەکانی داڵدەدانی ژنان لە سلێمانی و هەولێر. خاڵەکان یەکەم کڕین و فرۆشتن بە ژنانی یەزیدی بە جینۆساید بناسێنرێ. دووەم، پێویستە لە کەرکووکدا سەنتەری بە دواداچوونی توندوتیژی سەر بە هەرێمی کوردستان لە کەرکووک بکرێتەوە وەک چۆن لە سەرجەم شار و شارۆچکەکاندا هەیە. سێیەم، سەنتەری چاودێری خێزان و مناڵ کارا بکرێت و بە شێوەیەک بێت کە ژنان بتوانن سکاڵای خۆیانی تیا تۆمار بکەن. چوارەم، لیژنەی مافی مرۆڤی ئەنجومەنی پارێزگای کەرکووک بێدەنگ نەبێت لە ئاس هەر جۆرە توندوتیژیەک کە بەرامبەر بە ژنان و مناڵان ئەنجام ئەدرێ. پێنجەم، هێڵێکی گەرم هەبێت بۆ هەموو کەسێک بتوانێ داوای فریاکەوتن بکات بۆ هاوکاری لە دەستگا ئەمنیەکان وەک چۆن لە سەرجەم شارەکانە بوونی هەیە. بەپێی ئاماری ڕێکخراوەکان و چالاکوانانی مەدەنی، توندوتیژیەکان بەرامبەر بە ژنان لە پارێزگای کەرکووک لە زیادبووندایە. ئەمە لە کاتێکدایە کە تا ئێستا ناوەندیان شەڵتەرێکی تایبەت بە ژنان و هەڕەشەلێکراوان لە شارەکەدا بەدی ناکرێت. ڕۆژانە چەندین حاڵەتی توندوتیژی ئەنجام دەدرێت. بەناز سەعید، کەناڵی ئاسمانی کەرکووک. دوای سەرهەڵدانی تاقمی تروریستی داعش و داگیرکردنی چەند ناوچەیەکی عراق